کۆتای یاری خولی نایابی باسکەی کوردستانە. پێش دوو یاری لە کۆتایی هاتم بە خولەکە، یانەی زاخۆ پاڵەوانبوونی لە خولەکەدا مسۆگەر کردبوو. یانەی قەڵاو سۆلاڤی نوێ کێبڕکێ دەکەن لەسەر پلەی دووەمی خولەکە. هەردوو تیپ ئامانجیان بەدەستهێنانی جامی دووەمی خولەکە بوو. بۆیە هەستیار بووم بە لەدەست نەدانی خاڵ لە یاریەکە. دوای ململانەیەکی زۆر لە نێوان هەردوو تیپ. دوازار یانەی قەڵا بە تۆمارکردنی 80 خاڵ بەرامبەر 68 خاڵ توانی ببێتە براوەی یاریەکە و دووەمی خولەکە. دوای یاریەکەش خەڵات بەسەر یاریزانانی زاخۆی یەکەم و قەڵای دووەم دابەش کراوە. ناسنامەی پاڵەوانی خولەکەش درا بە زاخۆ. ئێمە وەکو یانەی زاخۆ باش بی پلە یەکەم بەدەستخۆڤینات گەلەک باش بی و زۆر فەیدە مە گەلەک فەیدە ژێکرد فەیدەی ئەو بی یاریزانت خۆت شەباب مە هەمی جار باندن و یاریزانەک مەسەلەن نەشیابێت فرسەت دەوری عێراقی دەنابێت دەوری کوردستانی فرسادیت و پشکداری کرد احتیکاک چێ بی فەریقت کوردستانی جارێک دی هەمیلێک زەڤرین دەوریە کوردستانی هەکەیەک بژە دەوریەکە نەقەویە بەس بوو من دەوریەکی گەلەک قەویە و یعنی من ڕێز و احترام بوو وی دەوریە این دەوریەکی گەلەک گەلەک باشە دەستخۆشی لە پێچێتی باشکەی کوردستان دەکەم کە فترێکی زەمانی زۆرە هیچ خلوشت نەکرایتەوە دەستخۆشیان لە نماوەیەکی کەم توانیان خولەک ڕێک بخەن لە چاو ئەوەی کەنیە زۆر زۆر باشە کە پێشتر نەبووە و لاعیبان هەموو دانیشتینە پیرۆزبای لە یاریزانەکان دەکەم لایەنەکەم دەکەم نێتجەکەمان زۆر لێ ڕازینە تەمۆحی زیاتریشمان هەیە بەس فترەی عدادمان بەڕاستی وەکو پێویست نەبوو بەس دوو ئەو یاریەی عدادەکی باشمان کرد باش خۆمان ئامادەکە توانیشمان یاریەکە کۆنتڕۆڵ بکەین لە بەرزۆنی خۆمان کۆتایی پێبێنین خولی نایابی یانەکانی کوردستان بە بەشداری 7 تیپ و بە شێوەی خول بە یەک قۆناغ بەڕێوە چوو. دوازاری شیانەی زاخۆ بۆ چوارەمین جار لە مێژووی خۆی بووە پاڵەوانی خولەکە.